هرچند لە ڕۆژانی رابردوودا بەوەی جەژنی قوربانی پیرۆزەوە ئارامی باڵی بەسەر زۆرێک لە بەرەکانی جەنگدا لە ئەفغانستاندا کێشاوە، بەڵام بەردەوام گۆڕانکاری و پێشهاتی نوێ ڕوودەدەن و بزوتنەوەی تالیبانیش دەستی بەسەر چەند ناوچەیەکی دیکە داگرتووە. لە نوێترین گۆڕانکاریدا بزوتنەوەی تالیبان ڕایگەیاند هێزەکانیان توانیویانە کۆنتڕۆڵی ناوچەی مەرجەی ستراتیژی لە ویلایەتی هەڵمەند بکەن. لە بەرامبەردا وەزارەتی ناوخۆی ئەو وڵاتە ڕایگەیاند توانیویانە 7 چەکداری بزوتنەوەکە بکوژن و 13شیان لێ بریندار بکەن. ئەوکات سەرچاوەیەکی حکومی ئاشکرای کردووە کە تالیبان دەستی بەسەر بەڕێوەبەرایەتی ناوچەی غازی ئاباد لە ویلایەتی کۆندی ڕۆژهەڵاتی وڵات گرتووە. لابارەی ئەو پێکدادانانە سوهەیل شاهین وتەبێژی مەکتەبی سیاسی تالیبان ڕایگەیاند ئەو ناوچانەی لە جەژندا کۆنتڕۆڵ کراون دوایەوە بووە کە هێزەکانی ئەو ناوچانە بەشێکیان پەیوەندیان بە بسوتنەوەکەوە کردووە. زەبیحوڵڵا موجاهیدی وتەبێژی تالیبانیش دەڵێت لابەشێکی ناوچەکان سوپای ئەفغانستان خۆیان هەڵاتون و چەک و کەرەستە ئۆتۆمبیلی سەربازی زۆریان جێهێشتووە. لەسەر ئاسی نێودەوڵەتی ژەندریا ڕۆدینکۆ جێگری وەزیری دەرەوەی ڕووسیا بە گرنگی زانی تالیبان کۆنتڕۆڵی ناوچەکانی باکووری ئەو وڵاتە بکات، بەو پێی تالیبان ڕووبەڕووی گروپە تیرۆریستیەکان دەبێتەوە کە کۆمەڵێک گروپی چەکدارن با سوودوەرگرتن لە پاشەکشەی ئەمریکا لە ناوچە جیاوازەکانی ئەفغانستان و ئەفریقا و ئاسیای ناوەڕاستەوە هاتوونەتە باکووری ئەفغانستان و هێزەبیانیەکانی ژاسانکاریان بۆ کردوون. بەتیشی کردەوە تالیبان هیچ مەترسیەکی لەسەر تاجیکستان و ئوزبەکستان نەبێت. هاوکات ڤیکتۆریا نۆلاند بەرپرسی کاروباری سیاسی لە وەزارەتی دەرەوەی ئەمریکا ڕایگەیاند بەڕێوەبردنی فڕۆکەخانەی کابولی نەودەوڵەتی لەلایەن تورکیاوە و بوونی پێگەی دیبلۆماسی ئەنقەرە لە ئەفغانستان بەلای واشنتۆنەوە گرنگی زۆری هەیە. بەو پێی ئەمانگی گەورە لە نێوان هەردوو وڵاتداایە کە یەکێکە لاوەپەیمانەکان بەتایبەت لە دۆسیەکانی تیرۆر و ئۆکرانیا و لیبیادا. لە نوێترین کاردانەوەشدا تالیبان وا دەردەکەوێت ڕازی بێت بە مانەوەی تورکیا لەو وڵاتە و ڕایگەیاند. پێویستە هەر مانەوەیەکی تورکیا لە چوارچێوەی ڕێککەوتنی نێوان حکوومەتی نوێی ئەفغانستان و ئەنقەرەدا بێت، نەک مانەوەی وەک بەشێک لە هێزەکانی ناتۆ.